ئەوەش هۆنراوەیەکە بە نێوی باز و کەو کە تەمەسەقەیانە. دەڵێ لە مەڵبەندێکی خۆشی کوردەواری سەرەوژوور بوونەوە خێڵ بۆ هەواری لە داخی بەفر و زستان و کڕێوە چیای ڕازاندبۆوە خاکەلێوە. لە بەردەشتا کراسی مەخمەری شین لە ئامێزی هەڵاڵە و یاس و نەسرین تەماشای چت دەکرد خوار و سەر و ژوور سەری لێکدابوو شللێر و گوڵی سوور وڵات خەمڵی بوو بەو چەشنە سەراسەر بە خاشخاشک و گوڵی بەیبوون و شەستپەڕ لە ناو ئەو دیمەنە سەوز و جوانە کە جێی درکاندنی هەستی دڵانە لە زەردێکا کەوێکی قۆز و نەخشین سکاڵای بوو لەگەڵ بازێکی کێوین. سەرەڕای ئەو سروشتە دڕڕفێنە وەکوو زامدارێ کەو دێکر وڕێنە، دەخیلت بم مەلی پسپۆڕ و چازان، مەلی تەڕدەست و وریا و ژیر و تەڕلان، لە ژیندا بۆچی وا چارەڕەشم من، لە خۆشی و کامڕانی بێبەشم من؟ ئەمن ڕوح دادەنێم بۆ خاوەنی خۆم، لەبەرچی ئەو وەفایەکی نییە بۆم؟ وەرە تخوا سەیرکە خاڵ و میلم، لەسەر ئەو دیمەنەش ڕا وا زەلیلم. هەموو ڕۆژێ دەگەڵ کازیوە ئەنگوت دەچم بۆ ڕاوی مێڕۆژ و سیاسووت لە خاسپەی من هەزار باڕ و کەوی پیر لە داوی خاوەنمدا بوونە نێچیر سەعاتێک ناسرەوم بێ خواردن و خەو کە ئەو تێر بێ لە گۆشتی ناوسکی کەو نەبوو جارێک لەسی پەیدا نەخوێنم لە گرمەی تاپڕی سەردانوێنم لە ماڵێ ساز و سەمتوورە غوڕەی من نشەی ڕاوچی دەبزوێنێ گوڕەی من لەسەر ئەو حاڵەڕا بێ قەدر و حورمەت قەفەس جێگای منە بێدان و خزمەت ئەگەر ڕۆژێکی کەو نەکرێن قەڵاچۆ ئەبێ لێم داڕنن باڵ و پەڕ و پۆ وەڵامی داوە بازی کۆنەڕاوکەر ئەوە کە ئەوە تاوان لە تۆ تاوان لە تۆ ڕایە سەراسەر کە تاوان لە تۆ ڕایە سەراسەر ئەتۆ خۆت بوویە گورگی مێگەلی خۆت ئیتر کێ بێت و دڵسۆزی بکا بۆت لە خوێندا سوور بووە دندووکی ئاڵت ئەبێ بگریە ئەستۆی خۆت ئەبێ بگریە ئەستۆی خۆت وەباڵت براکەت بانگەکەی بیخەیتە ناو داو ئەتۆ بۆ خۆت براکەت بانگەکەی بیخەیتە نێو داو بەڵام دواڕۆژی خۆت ناخەیتە بەرچاو ئەتۆ خۆت بوویە گورگی مێگەلی خۆت ئیتر کێ بێت و دڵسۆزی بکا بۆت ڕاست لە خوێندا سوور بووە دندووکی ئاڵت ئەبێ بیگریە ئەستۆی خۆی وەباڵت براکەت بانگەکەی بیخەیتە نێو داو بەڵام دواڕۆژی خۆت ناخەیتە بەرچاو دەڕێژی خوێنی خزمی خۆت و بۆ خۆت دەدەی دەستی پەشیمانی لە ئەژنۆت کە بۆ فەوتانی هۆزت تێدەکۆشی دەژین جا چۆن دەبینی خێر و خۆشی کەسێک بۆ خۆی ئەوە شەرت و وەفای بێ ئەبێ چۆن دوژمنی بۆ ئەو وەفای بێ دڵت ناسوتێ بۆ جووتکی برای خۆت ئەتۆش پێویستە بیبینی سەزای خۆت لەبەر ئەو ڕاوە دەگرێ حورمەتی تۆ دەنا ئەو نایەوێ خاڵی خاڵ و خەتی تۆ هەموو دەشت و چیا پاوانی تۆیە ئەگەر تێیدا نەژی تاوانی تۆیە بە سەربەرزی لەناو هێلانە مردن نەوەک تۆ خزمەتی بێگانە کردن.